خوێندکارانی زانکۆی سلێمانی هەستاین بە ئەنجامدانی ڕێپێوانێک کە لێرەدا بۆ پشتگیریکردنی لە کوردانی ڕۆژئاوا دژی داگیرکاری کورد کە پێویستی بە یەکڕیزی و یەکدەنگی هەموو کوردەکان هەیە پێویستە هەمومان لەلاوە کوردەکان ئێمەش کوردین پێویستە پشتگیری لە کوردانی ڕۆژئاوا بکەین پێویستە هاوکاریان بین کورد هەموو یەکدەنگ بێت کە ئێمەش بە پێویستمان زانی ئەمڕۆ لەم خۆپیشاندانە بەشداری بکەین نەک ئێمە بەڵکو پێویستە هەموو گەلی کورد بەشداری تێدا بکات بێگومان ئێمە بەردەوام ئەبین لە پشتگیری خۆمان بۆ کوردانی ڕۆژئاوا دژی داگیرکاری تورکەکان ئینشەڵا. ئێمەی کورد بەردەوام پەیاممان و خواستمان برایەتی و مرۆڤدۆستی بووە، بەڵام دیارە گەلانی ناوچەکە بە تایبەتی تورکە ڕەگەزپەرستەکان لە پەیامی ئاشتیخوازانەی ئەم گەلە تێناگەن. ئەوان وەک چۆن لە ڕابردوو دەستیان سوور بووە بە کۆمەڵکوژی ئەرمەنەکان و گەلانی تری ناوچەکە ئاوا بەردەوام لە خەمی پاکتاوی نەژادی کورددا بوون. ئەوان ترسیان لە ناسنامەی کوردستانی ئەنادۆڵ وای لێکردوون کە ناوی کورد و کوردستان وەک ڕمێک لەسەر دڵی خۆیان ببینن. لە بیر و هزر و هزری تورکە نەژادپەرستەکاندا کوردی باش ئەو کەسەیە کە لە گۆڕدا بێ. لێرەوە سەرەڕای ئیدانەکردنی دەستدرێژیەکانی دەوڵەتی تورک، ئیدانەی هەڵوێستی نێونەتەوەییش دەکەین کە زۆر بێباکانە و بە خوێن ساردییەوە لە بە دیار ئەو کۆمەڵکوژییەوە جۆش داماون. پێیان دەڵێین ئەگەر کوڕ و کچە ئازاکانی کورد سنگیان نەکردبایەتە قەڵغان بۆ ئێوە، ئێستە ئێوە و منداڵەکانتان بە دەست هزری ئەردۆگانەوە لە ناو خوێنی خۆتاندا دەتلانەوە. ئێمە خوێندکارانی زانکۆی سلێمانی حەزمان کرد ئەمڕۆ هەڵوێستی خۆمان بەرامبەر بە ڕۆژاوا دەرببڕین هەرچەنە ئەمە ڕاستە هیچ ناگۆڕێت لە وەزعی ئەوان هیچ لە مێنەتی ئەوان کەم ناکاتەوە بەڵام ئێمە تەنها هەڵوێستێک و کە پێیان بڵین ئێمە لەگەڵتانین. ئێمە ئەم هەڵوێستێکە هەمان هەڵوێستێکی گشتگیریە و بە مافی خۆمان و بە ئەرکی خۆشمان یەزانی لە هەمان کاتا مافەکە ئەوەیە کە ئێمە ئەوانی کە لەوێن و لە خۆمان و کوردن و لە خوێنیان لە ئێمەیە و وەکو ئەوەی کە ئەرکێکیشە ئێمە پاڵپشتیان بکەین لەبەرەوەی کە پەنجەیەک لە پەنجەی ئەوان ئەزێتی پێ بکە وەکو بێ لە دڵی ئێمە ئازارمان چەشت بێ و بۆ هیوایم بۆ هیوایم کە ئەمەی ئەم هەڵوێستەی ئێمە ڕەنگ بێ هەڵوێستێکی بچووک بێ بەڵام ڕەنگ بێ هەزارەهان هەزارەها دڵی خەڵکی لای ئەوان خۆش بکات هیوادارم ئەم ڕوحیەتە لە ناو نەک هەر ئەم کۆمەڵەیە هەموو خەڵکێکا دروست ببێ چونکە ئەمەی کە لێرە یەکەمە ڕاستە دڵخۆشکەرە بەڵام هەتا زۆرتر بێ بۆ هەموو لایەک دڵخۆشترکەرە بێ.